نێوی خودای گەورە ڕەنگەی ئاواتم شارەکەم بۆکان نەسراو بە بووکی ناوچەی موکریان شاری زانست و ژیری بزە و هەست سەرچاوەی کانی و سەرچۆپی هەڵبەست ئاوی حەوزەکەت وێنەی کەوسەرێ کەلای سەردارت هەر بەرزە سەرێ شێوەی موکریان لە باڵا دیارە خوێنگەرم و وریان خەڵکی ئەم شارە زۆرم لە شێوەی جوان چاگڕوانیوە لە کچی بۆکانیم جوانتر نەدیوە لانکەی هونەرمەند خاکە دڵگیرە هەرکەس لە ئاوی تۆی خواردبێ ژیرە لێرە هەڵدەقڵێ شێعر و گۆرانی بە زمانی کوردی موکری سۆرانی حەقیقی نووری ئەفخەمی سوارە بە پۆل شاگردیان هەیە لەم شارە زیرەک بە چریکە و قادر بە شمشاڵ لەسەر بەردەزەرد موقبیل بە شاباڵ هەر بژی بۆکان جوانی جوانی جوان نێوەکەت خۆشە بە قەد وشەی ژوان من بەندی جوانی شارەکەم بۆکان شیاوی پێت بڵێن بووکی کوردستان